تۆ گەنجێکی نە دەمامکت لە دەمە و نە پەنجەوانەکانە لە دەست بۆچی خۆت نەپاراست؟ لۆ چ خۆم بپارێزم هیچم نییە بە چ خۆم بپارێزم تێدەگەی؟ ئەم ڤایرۆسە خەتەرە گەری هەیە بەو گەنجاتی لە ناوە بە ئەی بەخوای بمرم باشترە لەبەر چی؟ گەنجە چیوە چی من ڕبعەکی لە بەڕکە چمەیە من ڕبعەکم لە بەڕکە بمرم باشتر نییە؟ لێرە ئیش دەکەی؟ ئەمن لێرە لێکوان ئیش دەکەم لەوەتی کڕۆنە دە دەست یعنی هاتە ناوە لێرێ ڕۆژ ڕۆژانە پێ زارم نییە تێدەگەی؟ پێشووتر چۆن بوو ئیشەکان؟ پێشتر پێش کڕۆنە و وەزعەکە شەر خراپ بوو بەس عەیبی نەبوو لە لە ئێستا باشترە تێدەگەی؟ ئێستا ئیش و کارتان هیچ نەماوە بە شێوەی هیچ ئەو تاگاز دەکەی بە هەموو بازاڕش یعنی بپرسە بڕۆ پرسە بزانە ئێستا پێشتر نەفەرەکە بوو ڕۆژە 100 دلاری ئێستا لەوە ده هەزاریش نییە نیتی تێدەگەی باشە داواکاری چیە پێویستە چیتان بۆ بکرێت؟ داواکاری چمە داواکاری مەیە با حکومەت ئاگای ئاگای لێ بێت ئاگای لەم داری فەقیریە بی و تەواو هەر ئەوەندەیە. عەرەبانەت هەیە تۆ چی دەفرۆشی؟ ئەمن عەمبارم لە ناو ئەوەی شێخەڵای بەڵێ. یانی ماوەیەکە میشێش نەماوە هاوڵاتی کەمتر دێ هۆکارەکەی چیە؟ نا وەڵا نییە نمایە ئەو کاتۆچی یانی کڕۆنا هات وەزعەکە خراپ تێکچوو. باشە هەر لەو لەبەر ئەو بێ ئیشەیە کە خۆت ناپارێزی یان لەبەر چیە؟ دەزانی کوا ئەمن ئەگەر نەفەرەک هیچی نەبی لەو ژیانە یانی خێستا خوا دەزانی ئەمن یانی بەخۆم لە خۆم بێزارم تێدەگەی تەمەشا من دارە مەسئولی دەکەم سیارەکی ئاخر مودێلی پێیە ئەمن عەرەبانەی عەرەبانەکەم پێ تێدەگەی لۆ ئێستا سیا لە منیش کسکەترە وەرە مۆستانگەکی پێست بای دوسێ چار دەفتەرەکیە تەمەشای خۆم دەکەم ئایش کاریش ناکە لۆ تەمەشا تەمەشای خۆم نەکەم ئەم تەمەشای خۆم دەکەم دەرەمی چم نییە تێدەگەی نا بەخۆی ئێستا من هەر بەخوای زەوقم لەسەر شێش نمایە خوا دەزانێ دەخوێنیت؟ بەڵێ. بێ هیوا مەبە ئینسان پێویستی بە هیوایە و پێویستی بەردە بە بەردەوام بوونە بێگومان هەموو شتێک گۆڕانکاری دەبێ هەموو کەسانی کە ئێستا کەژێنی خاوەن دەسەڵات و بەشێکیانیش بەشێکیان چکە ئەمە هیچ باس باسی بەشێکیان ناکەین کە بە گەندەڵی و دزی بوون بە بەرپرس ئاخە نا بەخوا دەزانی خوا دەزانی یانی ئێستا هەموو هەموو مەسئولەکان کوڕ کوڕەکی ئێستا ئەم مەسولەکی دەناسم بە بەس لۆ کوڕی خۆی ژنی گواستەوە بە هزار دەفتەر جێم لێ بوو گۆتیان بازار دەفتەر ژنی گواستەوە ئەوانە هەمووی ڕاستە بەڵام پێویستە تۆ گەنجی ئەتۆ گەنجی بێ خوا دەزانی ڕبعەکەم لە لە بەڕ دەزانم وەزعەکە وەزعەکە ناخۆشە بەڵام گەنجی وەکو تۆ نابێ بێ هیواش بێ بێگومان وانە ئیش دەکەیت و دەبی بەوەی کە خۆشت دەتەوێت ئینشاءاللە هەر ئینشاءاللە بە هیوایش بەڵام ئینشاءاللە.